واتە ئەم ڕۆژانەی کەدا ئەنرێ لە تەمەنی ئینسانە بۆ یادکردنەوە و بیرخستنەوەیە. ئەجینا ئافرەت هیچ کاتێکە لە ماڵەوە ئیشەکات ڕۆژێکی نییە پێی بوترێ ڕۆژی ئیشکردنی ماڵ بۆ چکە بەردەوام ئافرەت لە ماڵەوە ئیشی خۆیەکە هیچ کاتێکیش لەبیری ناچێ. ڕۆژێک نییە ناوی ڕۆژێک بێ ڕۆژی ساوە، ڕۆژی منداڵی ساوە، بۆ چکە دایک ناتوانێ بە لەحزە شاو لەسەر منداڵی ساوە غافڵکە چ جای ئەوەی کە ڕۆژی ئاگای لێی نەبێ. لەبەرەوە بەردەوام دایکە کە ئاگای لێیەتی پێویستی بە ڕۆژی یادخستنەوە نییە. ڕۆژێک نییە پێی بوتێ ڕۆژی مۆبایل، چونکە ڕۆژانە تۆ لەگەڵ ئەمەیان مامەڵاکەیت، ناشتوانی بێ ئەمە بژیت، تازە بۆ بە زەرورەتێکی حەیات. ڕۆژێک نییە پێی بوتێ ڕۆژی سەیارە، چکە تۆ هەموو ڕۆژێ بەکاری هێنیت، هەموو ڕۆژێکیش قەدرێزانی، هەموو ڕۆژێکیش لەبیرتە کە پەکێکەوێ ئەنجا ئەزانی چەند پێویستت پێی بووە.